ئەم گۆڕە لە باتمانە 100 ساڵە لەوێ هەیە خەڵک ئەچوونە سەری دەستیان پێوە گرت لێ پاڕێنەوە بەسەری ئاگرین بۆ ئەوەی مناڵیان بێ گیراویان لە سجن بەربێ هەندێک ئیمانیان وا بە مردویان بۆ زینوە کاتەوە کەچی دەرکەوت گۆڕەکە بەتاڵ و حەتاڵە هیچ کەسی تیانە تۆزێکی تر لەسەر ئەمە قساکە لە باتمان گۆڕێگەیە 100 ساڵە خەڵک ئەچنە سەری دەستی پێواگرن لێ ئەپاڕێنەوە بەسەری ئاگرین بۆ ئەوەی مناڵیان ببێ گیراویان لە سجن بەربدرێ هەندێک بە تەمابوون مردووشیان بۆ زیندوو کاتەوە کەچی دەرکەوت گۆڕەکە بەتاڵ و حەتاڵە هیچی تیا نەبووە لە گوندی چای ئۆستو باکووری کوردستان خەڵک سەدەیەکە ئەچنە سەر ئەم گۆڕەی کە دیارە وایان زانیوە ئەبوو زەڕەی غەفاری تایە ئێستا بەنداو لەو شوێنە دروستەکەن گۆڕەکەش پێوە دەبێت تیمێک چوون بە تەکلیفێکی زۆر خەڵکی ناوچەکەیان قەناعەت پێ کردووە حەقیان نەبێ گۆڕەکە هەڵبدەنەوە هەتا ڕووفاتی پیاو چاکەکە ببەنە شوێنێکی تر بۆیان لەوێژەر بچنە سەری بە هەزار کاڕوجا خەڵک ڕازی بوون بەوە کۆمەڵێک باوەڕیان وابووە دەست بۆ ئەم قەبرە ببرێت ماڵ و گوندەکەیان بەسەر ئاڕوخێ کە تیمەکە قەبرەکەیان هەڵداوەتەوە سەیرەکەن هیچی تیا نییە هەندێک لە بەساڵاتچوەکان ترساون ئەڵێن پیاو چاکەکە هەڵاتووە پێشەوەی ببێتە بەنداو خەڵکی تریشیان خەفەت لەو هەموو پاڕانەوە سەڵەوات و خێرا ئاخۆن 100 ساڵە لەسەر ئەم قەبرایکەن بێ ئەوەی هیچی تیابێ پیاوێ گەڵێ پارە و پولمان بەدەستەوە نەما هەموو بە نەزری سەر ئەم قەبرە ڕۆی 100 ساڵە بەرق و گوێرەکەی لەسەر سەرە بڕین دەرکەوت بێفایدەیە هەمووی بە بەلاش چووە لەگەڵ خوا لە کەسێکی تر مەترسن لەگەڵ خوا تەوەکول بە غەیری خوا نەکەن واستە دامەنن لە بەینی خۆتان و خوای گەورەیە خدا فەرمووی وإذا سألك عبادي عني فإني قريب من نێزگم أي محمد صلى الله عليه وسلم ئەگەر عەبدەکان پرسیاری منیان کرد من نێزگم أجيب دعوة الداعي إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون با وڵامی من بدەنەوە با بە قسەی من بکەن ئەو کاتە سەرکەوتوو ئەبن و یەکێتر لەوانە ئەبینی قەبرەکانیان بەرزەکەنەوە قوبەیان بۆ ئەکەن و یا هەڵی ئەگرن و ناوی لەسەر ئەنووسن و هەموویشی باش بزانن ئەو قەبر هەڵگرتنە هەمووی حرامە ئەوەی کە وەساییەکە لەسەر قەبرەکە کە کێلەی قەبرەکان دائەنا کە قەبرەکان بە کاشی مەڕمەڕ دائەنا ئەو کەسە تاوانبارە ئەوەی کێلەکان دروستەکە تاوانبارە وەڵڵاهی ئەم کەسەش تاوانبارە مردۆکەش تاوانبارەکەن هەمووتان بینیتانە سەیری قەبرسانی بەقیع بکەن 10,000 سەحابە زیاتری تایە سەیری قەبرسانی ئوحود بکەن کە سەید الشوهەدای تایە حەمزە کە حەنظەڵەی تایە کە مەلایکە شۆردێەوە کەسی قەبری کەسیان دیار نییە هەیەکی یەک کێلێ بەرد ئەمەنیان داناوە و خەڵاس قەبرەکان هەڵمەگرن خۆتان توش گوناحە مەکەن لەقەد قەبرەکان ئاەت مەنووسن لەقەد قەبرەکان فاتیحە و شیعر مەنووسن ئەوانە هەمووی حرامە و گوناحبارە بن چجا قوبەکردن لە بانی و هەروەها دارنانان لە دیار قەبر بکەن بە باخات ئەو شەر گوناحبارە بن و هەروەها داواکردن لێیان لە ئەهل و بەیت بڵێن ئەمانە خۆشەویستی پێغەمبەرن صلی الله عليه وسلم ئەوەنە مبالغەیان تێ بکەن بچن داوایان لێ بکەن بچن داوای تکایان لێ بکەن داوای شەفاعەتیان لێ بکەن داوای شفایان لێ بکەن داوای مناڵیان لێ بکەن ئەوە هەمووی کوفرە ئەوە هەمووی شرکە خدا فەرموویەتی والذین تدعون من دونه ئەوانەی کە هاواری پێەکەن لە غەیری خوا ئێتر هەر کەسێک بێت پێغەمبەر بێ مەلائیکە بێ ئاسمان بێ زەوی بێت والذین تدعون من دونه لا يملكون من قطمير ئەو ناوکە خورمایە ئەو تۆکڵە تەنکە کە ها ببان ناوکەکەوە واللهی موڵکی ئەوەیان نییە ئێستاکە کەسیان کام ئەهل و بەیت و ئەڵێ کام پێغەمبەر ئەڵێ کام پیاوچاک ئەڵێ ئەوانەی کە مردن موڵکی یەک تۆکڵێکی باندەن کە خورمایەکیان نییە خدا وات پێ ئەفەرمێت لە پاشاندا ئەفەرمێت ئین تدعوهم لا يسمعوا دعاءكم ئەگەر ئێوە بانگیان بکەن ئەوان گوێیان لە ئێوە نییە ولو سمعوا ما استجابوا لكم ئەگەر گوێیانش لێی بێت ئەوە جوابتان نادەنەوە ويوم القيامة يكفرون بشرككم خدا ناوي بالشرك ولا روجي قيامتها كفرت بيكا والله حسن وحسين رضاي خوايان لبيت سيدا شباب أهل الجنة والله لقيامت تبريت ليكا ألي من كي وتمهاور بك بمن من عبدك ضعيف
من خۆم محتاجم بە ڕەحمەتی خوا والله كان پیاو چاکتۆ ئەڵێ لە ڕۆژی قیامەت یەکفر بشرکک خدا ناوی بر شرک والله کوفرت پێکە کەی من وتمە وەرە تەواف بکە بە دەور منە کەی من وتمە سوێنم پێ بخۆ حاشا وەلی لە بابە بڕۆ من محتاجم بە ڕەحمەتی خوا هەمووی کوفرت پێکە ويوم القيامة يكفرون بشرككم ولا ينبئك مثل خبير هيج كسي وكو خبير خبرنا ذاتي أي پیغمبر صلى الله عليه وسلم وخدا فرمويتي ومن أضل كي هي لو سر لشواو تربيت كي هي لو كافر تربيت ومن أضل ممن يدعو من دون الله من لا يستجيب له إلى يوم القيامة وهم عن دعائهم غافلون وإذا حشر الناس كانوا لهم أعداء وكانوا بعبادتهم كافرين خدا ناوي بالعبادة بانا لعبادة شناكم كي هي لوسر لشواو تربيت بشي داوالا قبر يبكى بشي داوالا بيوشاش يبكى بشي داوالا بيغمبر يبكى توبري كسيك هبي لو قبرا تربية نا والله كس لو اني قبرا تربية شكا خدا فرميتي ومن أضل ممن يدعو من دون الله من لا يستجيب له إلى يوم القيامة كامي توبة بيوشاكي داني بشو دياري هتا روج قيامة هربانجي تيبكا بزار روجك سردركا لقبرك وبري أو هاتم بولات واز لو خوايا دينن واز لو خالق عزيمة دينن الرن داوال خول ودار وبردكن داوال أهل بيتكن والله دا صلاته شانية پیغمبر صلى الله عليه وسلم قومك يخروكد فرمي أي فاتمة يكسم ولا لماري خواي پروردگار برا أوي كما من بدمي لدنيا دا من لقيامته دا صلاتك مني بران بربتو أو هاي بيانو تا پیغمبر صلى الله عليه وسلم يا كسي بياوشاك مرينا ناو مزقوتا عينا قبيك كان كاتب مسلمان هذا النيوجكي كل بوي بشيت درو لديار قبركي توافي بك بوي نيوجكي اغريكي بيو ناو بستي بوشي قبر لناو مزقوت بيت اگر بو عبادتت نبيت اگر بو بارا بيا كردنت نبيت اگر بو طاغوتيت نبيت مزقوت جي عبادته وان المساجد لله فلا تدعو مع الله احدا مزقوت كان هين خوايا نكن كسي تربكن بشريك خوا بو قبر لنا ومزقوتني بو اوي خلق توافي تبكى ارى والله بو اوي خلق دواء شفاي يبكى ارى والله بو اوت اي بو شتا اي بو نابي بو قبر ثاني مسلمان بني لقبر هكذا يا وشاك بتوش عذابت يا وشاك با نكبتي صرف عباده نيجكت بو خوا بي هني لا سجدكتش بو اوبي بو نمان دي بتشاو خمان تاني سجد ابن بو قبر يعني او كسانا بس بو باركه پیا کردنیانا بس بو اویانا دین بکنا شتێک بۆ ژێر دەسەی خۆیان ئەوانە هیچی شەرع نییە پێغەمبەر عليه الصلاة والسلام لە کاتی سەرمەرجا فەرمووی لعن الله اليهود والنصارى اتخذوا قبور أنبيائهم مساجد لعنەتی خوا لە گەور و جوولەکە بێت کە قەبری پێغەمبەرەکانیان کرد بە مزگەوت نە قەبری باو باپیرانە لە ناو مزگەوتە خەڵک تەوافی پێ بکە خەڵک داوای بەرەکەتی لێ بکە ئەی ئەوە مورکی تۆکڵێکی باناو کە خوڕمای نییە چ دەسەڵاتێکی هەیە بۆ لە ناو مزگەوتەینەی بۆ خەڵک سەر لێ شێواوەکەی بینە لەگەڵ مسلمانانە بینە خەبر و بینە ژێر خۆڵەکەوە خۆی و عەمەلەکەی بۆی ئێمەش بچین بۆ قەبرستان سەلامیان لێ بکەین دوعای خێریان بۆ بکەین ئەوان تازە ناتوانن بڵێن سبحان الله فأمانە هەمووی مخالفەیە مسلمان ئەبێ چاوکراوە بێ ئەبێ ئاگدار بێ ئەو خوا عەزیمە لە خۆمان نەڕەنجێنین چونکە خدا لە قورئاندا وعدێکی داوە وعدی خۆی ناشتێنیە فرمويتي لدو آية لسورة النساء دا إن الله لا يغفر أن يشرك به لا يغفر أن يشرك به قتلكي زناءكي عارق خويتوا بدروشتيكي هرتيكي خدا هر ليت خوش به ما دام علي لا إله إلا الله بدلوا شريك بوخوا قرار نادي جاء والله شو نيوش بكي حج بكي نيوش بكي شريك بوخوا قرار بدي إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء ومن يشرك بالله فقد ضل ضلالا بعيدا يا وتا سفر كردن بولاي قبركان يان بويا فالخلاصة حب أهل البيت يوجب احترامهم واقتفاء أثرهم ومتابعتهم والترضي عنهم وتعظيم شأنهم دون مغالاة بلام أهل السنة وجماعة حرمة لأهل بيت أقرن ريزيان لي أقرن والله خوشيان قركا والله قول كان نخنا بان سر وسر تشاو شون كوتوي أوانا بن بلان ببي أو زياد روي بكن إما ألين هوار مكان علي ألين أوانا دجمني أهل بيت إما ألين هوار مكان الشيخ عبد القادر جيلاني رحمة إخوائي لبيه ألين أوانا إيمانيا بأوليانية نخير
با خەڵک چەواشە نەبێت ئەوان پاو پێڵاویان بەسەر سەر و بەسەر چاومان بەڵام شوێنیان نەکەوین بەڵام چیان فەرمووە ئەوە ئەکەین بەڵام چی خوددا دایناوە ئەوە ئەکەین ئەبێ حورمەت و ڕێزیان لە ناومانە هەبێت جا هەر کەسێ حورمەت و ڕێز لە خێزانەکان پێغەمبەر بگرێ صلى الله عليه وسلم لە ئەهل و بەیتی پێغەمبەر بگرێ صلى الله عليه وسلم ئەوە علامەتێکە کە ئەم مسلمانە پێغەمبەری خوای خۆشگەرەکە و پێغەمبەری خوش بەتەئکید صلى الله عليه وسلم ئەو مسلمانەی خۆشگەرەکە و خوای پەروەردگار تۆی خۆشگەرەکە بێ لەبەرەوەی تۆ ئەهل و بەیتت خۆشگەرەکە اللهم صل على محمد وعلى آله وزوجه وذريته كما صليت على آل إبراهيم في العالمين إنك حميد مجيد يا ربي خدايا لئتبارن بنا وجوانا كانت بصفات برز كانت باسم أعظمت يا ربي خدايا التوحيد بتسبين لنا وظلمانا يا ربي خدايا أو الشرك وهتائس كردمان نمان زانيا يا ربي خدايا لمن خوش بي يا ربي خدايا شار زمان بكي لدينا كمان يا ربي خدايا خوشويستي پیغمبر صلى الله عليه وسلم زياتر بكي لظلمان يا ربي خدايا خوشويستي أهل بيتي أو پیغمبرا صلى الله عليه وسلم بچسفيني لظلمانا يا ربي خدايا واما ليبكي شوني سنة كاني أوان بكوين يا ربي خدايا برحمي خذ رحمان في بكي شفاين خوشكان من بدي رحم بمردوكان من بكي رحم بأيمش بكي كاتي أشين بولايان يا ربي خدايا ويمشكله بوي آسان بكي يا ربي خدايا برحمي خذ رحمان في بكي آمين والحمد لله رب العالمين إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون ولذكر الله أكبر قوموا إلى صلاة